مرۆڤەکاژ. وەرن با ببین بە قەرەج. با چیتر نازنامەکان بسووتێنین. چی دەبوو منیش قەرەجێک بوومایە. مرۆڤ لە ناخی خۆیدا قەرەجێکە و دەگری. ئەی مرۆڤی یاخی لە شوێن، وەرە با نازنامەکانمان بگۆڕینەوە. با چیتر لەو مرۆڤە شێتە ڕزگارم ببێ کە لە نێو سەرمدایە. وەرە تۆ بە چاکەت و تیشێرتێکەوە دەتوانی لە شاشەی تیڤیەکەتەوە تەماشای سروشت بکەیت، دەتوانی لە نێو چوار دیوار و سنوورێکی بێ نرخدا بە مۆبایلێک گەشت بکەیت و ببینی. وەرە من دەبم بە قەرەجێکی گەڕۆک، پۆشاک ڕەنگاوڕەنگ، ڕوومەت تاتۆ، با چیتر ئەم پێناسە پووچە سنوورەکان بۆ من دیاری نەکات. ئەم ڕەگەزنامە مرۆڤی کرد بە زیندانیەکی تاهەتایی. وەرە با نازنامەیەک لە کەلەپچەی زیندانیەکان شووناست پێ بدات. با خەون بەو دیو سنوورەکانەوە ببینی. وەرە با گرتووخانەیەکی چواردیواری لە کلتوور و لە نەریت و لە ئایین و لە دەسەڵاتت بۆ دروست بکەن. با چیتر ببی بە مەدەنی ئەم نازنامە. ئەم ڕەگەزنامە بێنرخە نەیهێشت وەک مرۆڤێک بژیم. لەگەڵ بڕینی ناوکمدا هەموو سنوورەکانم بەڕوودا داخرا. من دەمویست ماڵێک لە تەنجە دروست بکەم، لە بەردەم کەناراوەکاندا بە دەم چا خواردنێکەوە لەگەڵ نانی ڕووتدا جگەرەیەک دابگیرسێنم و لە ئەندەلوس بڕوانم. دەمەوێ لە مرۆڤایەتی هەڵبێم. دەمەوێ تەماشای ئەو ماسیگرانە بکەم کە کرمەکان دەکەن بە قولابی مەرگەوە، ماسییەکانیش دەکەن بە خۆراکی مەعیدە. وەرە، من دەمەوێ خۆر نشینان گوێم لە کرتە کرتی نەورەسەکان بێ کە بە سەر ئاودا سەما دەکەن، لە مۆسیقای دەریا کە لە ڕۆخەکان تووڕە دەبن. دەمەوێ لە ڕەنگی زیوینی ئێواران ون بوونی کەشتیەکان لە چاو فانۆسی بەر ماڵە ڕەنگاوڕەنگەکان بڕوانم. لە نەخۆشێکی تالاسیما دەچێ ئێواران. دەمەوێ ئێواران بگرم وەک چۆن مرۆڤ نەخۆشی دەگرێ. دەمەوێ وەک باخیرەیەک هاوار بکەم بە گوێی ئەم خاکە دڵ ئاسنەدا. من تەنگە نەفەسم بەم سنوورانە. بە هەرچی برین پێچە ئەم خوێن بەربوونە ناشاردرێتەوە. بە هەرچی قوماش هەیە ئەم بێ ئابڕوویە داناپۆشرێ. دەمەوێ کوخێک لە پەڕەی توو، لە هەناسەی سرووشت. سەرینێک لە کا، ئاگردانێک لە خشتی سوور. بە جێی درەخت بەرد بکەم بە هەناویدا دروست بکەم. دەمەوێ لە قۆزاخە ڕەقەکەی خۆم بێمە دەرەوە، تا کرمەکانیش بە دەستی خۆیان پۆشاکێکم لە ئاوریشم و کەتان بۆ بچنن. وەرە، من دەمەوێ ببمە شوانکارێک مەڕەکانم بۆ کوێ بمەوێ ببەم. من دەمەوێ بە جێی دووکەڵی کارگە و گازی ئوتومبێل و دەنگی ماتۆڕە بێزارکەرەکان شیر لە مەمکی سرووشت بخۆمەوە. دەمەوێ ببمە قەرەج، با بە ڕەنگی پۆشاکەکەمدا دەرگای سنوورەکانم بە ڕوودا بکەنەوە، میلی چەکەکانیان بگەڕێننەوە، دەست لەسەر پەلەپیتکەی تفەنگەکان هەڵبگرن. دەمەوێ وەک مرۆڤێک، هیچی تر نا. ئێوارەیەک لەسەر پشتی ئاو لەگەڵ باڵندەکاندا سەما بکەم و تێکەڵ بە کەفی دەریا بم. دەمەوێ لە پەنجەرە ڕەنگاوڕەنگەکان بڕوانم، چەند ناشرینن کاتێ دەبنە ماڵێکی هەمیشەیی بۆ مرۆڤ. هێڵنجم دێ بە بوون. ئەم تاراوگەیە لە دوورگەیەکی نەخۆش دەچێ. بریا ڕۆژێک لە ڕۆژان دەبووم بە قەرەج. هەردوو هەر گەڕۆک و تەنیا. بریا ڕۆژێک لە ڕۆژان دەبووم بە بارانێکی شێت تا بە ناخی هەموو خاکێکدا چووبام. بریا دەبووم بە با یان ڕووبارێکی ئازادکراو بە دوورگەیەکی چۆڵ و وۆڵ. بە ماڵێکی دەلاقەدار، شووشەپۆش بە ڕەنگی شین دەبووم بە دۆلفینێک. چەند خولەک جارێک هەناسەیەکم هەڵکێشابا لەم تاراوگەیەدا دەبووم بە گیاندارێکی دیکە. تەنیا بەو مەرجەی هەناسەیەک هەڵبکێشم. بریا دەبووم بە ناهەنگێک و مرۆڤایەتیم قوت دابا تا لە کەناری ئارامیدا هەڵم بهێنایەتەوە. بریا بۆ چەند ساتێ دەبووم بە شێت تا ئەوەی لە ناخمدا هەیە هەڵم ڕێژابا. بریا ڕۆژێک لە ڕۆژان هەتا دوایی.